سڵام. ئا کاکە live م کردەوە. کە ئادەم بزانم live بۆ بزانە کنم بۆ کاکە بەخێر بێن 23 23 دەڕوا آه. بەخێر بێن بەخێر بێن کاکە توفی تو سێ ساڤیتان ناکەن توفی تو سێ چێ دێ بابێ کاکە توفی تو سێ دەکەن ئەلێ ئەلێ بەخێر بێ ڤەر ڤێرگلۆرد بەخێر بێ ئاکەرە محمد کاکە تو ڤیسی و سێ زمانم دەمێت تش دانێ یعنی چەند زمانێ چەند وینمانەیە دەمێت لە سەرەوەکەی دانێ دەزانم دەزانم بەس دەمێت لەسەر live ەکەی دانێ سێ دەکەنا اه آدم جديد يعني كل ما ايه سيدك بس ادم كان انفينيتي فور يو ادم ئیپیک وان نووسرایە خارە عەمەکە ئەوە ئیپیک ئینفینیتی فۆر یو عەمە عەمە لێگەرە عەمە ئا سورتی دەناسم بە کلانی وان بەس لە سەفان مۆبایل لەگەر توش دەکەین وا قەزا ئەوە ئەیپی ئینفینیتی. فۆر. ئەوەی پیک مۆر دەنووسی. کاکە کورد مۆدێرن ئەوە ئۆتە خارامەکە ئەمنم ئینفنتی فۆڕی برام تێدەگەی. لەم نیش بنێرە پیک ئادەم سناپی منی دێ. ئادەم نام بنێرە. کاکە ئینفینیتی کاکە کورد مۆدێرن ئەوە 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 ئەوەی پیکمە ئینفینیتی فۆری. بی بینە ناو گروپی هیناتێ. کاکە ناوەکانی پێ برێ مەتین ئەو کورە مەتینی چێ ئادەم ناوەکانی پێ برێ با بکاتەوە ناوانە یەکەک لەوانە ئەگە چیان نازلێ با بکاتێ. ئارە زام دەزانم بەس ئەخە ناوەکانی پێ پیشان دەکەن. کاکە وەرن جوێن کەن. چێ بێبی لۆم نە کاکە. بێبی خۆمم. خامم بێبی. دیارە مەتەرە نابێ گۆمێ لە ناو ئاوا. دیارە ئادەم تەڕە نابێ گۆمێ لە ناو. بەس ئەو ناوانە جوانترە و تڕای هارترە و بە کەیف خۆشتە بەس. علیکم السلام. خێر بێ. ئایتم بەس وەڵای گەمان پێ ناکەی زۆر نوێ نوو. کرا لە مەڕۆیەکە هاتە ناڵایفی. دوونی داوەتی داکردەوە داکردەوە درەکەم ئەنتم گوتم ئەگەر دەتێت تۆرێ خۆت بکەیەوە وەرە وەرە پێشەکەی مارم ئەمزە پێ دەرێ هیچم نەکرد بوو لایڤم کردبووە گوت لە چکلانەش گوتمەوە گوتی داکی ناوچێ گوتم ئێ کرە دەڕا جدی یەکسەر چوو مەسیجەکانی دڵیت کرد گوتم مەترسێم کلیپ کردیە خۆ دێ ئەگە پیاوی دی یەکسەر ناڵایڤی چێ دەرێ یەکەک گوتم ئەگەر دەتەوێ خۆ ئەگەر دەتەوێ تۆرە خۆت بکەی وەرە قەینە ئەجا لە پێجەرکە دوو قسەی دەکەین ئا من دا لیڤم کرد بە با مەڵا لیڤم کرد خەتی فایبەر ئۆپتیک بەس کەیبڵم ڕاچ سێفسی دڤدی ناکەین پێم گوتن دڤدی ناکەین دیارە ئادەم تەڕ نابێ گۆمێ لە ناو باوە ئێستا دێم ئێستا دێمەوە. بەڵێ ئۆکە ئۆکە ئەجا لەمان نییە تا تا سێفس نامەوێ بیدرکێنم. خۆی هەرچەند وازیشی نابی فۆرنایت ئەوەندە بە ئاسان تەرک ناکرێ. ئارێ والله ئەوە چیا ئەوە ئەوەش زیاد کردیە کڵچ ئێوە جوانە ئەوە جوانە ئەدی ئەو ئەحمەدە بە زۆربەی دیار لە خۆمە هایتە مسکینەمەیە بێبیەکە زۆر جوانە بەیبی ئێفێ من بەیبی سێداری ئادەم ئادەمیش مامی ئەناکانە دیارە ئەمە تەڕە نابێ لە ناو دادی ئێفێ. ئەری بەگزا چی گۆ؟ ئەرێ وەڵا دەبی نێرەکە ئێفێن بی. لە تێست بە قسەک پێ برێم ئەوانەی پێشتر بوون تێستیان دەکەین لەیان ئەگەر پرۆ نا نا هەموو لای بەقوت کاکە بە دووە ناگرین ئێستا و تیفی وەرناگری نایە دوونێ تێستمان پێ کرد. وەڵامی بە قەستیەوەم لەگە نەدەکرد ئەمگۆ ئەمگۆ قەی ناک. لە دنیای خۆش دەگەڕێم. بەس بڵی جوان بوو. کرە زۆر ناخۆشە گروپە شەڕە جونە. پلەیستەیشن لێ لە پلەیستەیشنی. کرا من جارێ شەڕە جونێ کرد لەگەر لەگەر قسەکەت بکە. ئا ئا ئەوانە باشە. برا من جارش لەناو گروپەکی بووم ناخۆم لەناو گروپەکی بووم شەڕە زوونیان زۆر زۆر دەکرد ئەمیش جوونم دەدا بەس گروپەشکەم دروست کردووە کاکە گوتم وەرە عیبە مندار نینە خلاص پێکم هینانەوە. ئەرکوە ڕدێنم پێوەنی بەسەر سڵی دەزانم. کەرە پیسە. ئەرێ ئەحمەدە و تیمەتە نارد. نارینە داش دەنێم لە سەرەوەکەی لە لایڤی دەنووسم ئۆن دە وین ئۆن دە لوس. نەرەوە ئەخە باوەڕ دەکەی پینگم لە هەزار نەداتە خوارێ. وەڵا گە ئێستا بێنەوە زان چیان لێ دەکەین نەبێ لە سێک پەنجە بیان سوڕێنین. ئەرێ کورا من ئیمانم نامینێت و پینگمانێ سەگەمەی ناکەم. پینگم شێستە شێست پەنجا هەفتە ئەو ڕۆخەتمان گۆڕێکەیە بڵیشم ڕاکیشە زۆر زۆر بەقوتە. ئا ئەو دیسیارە چییە؟ مەخێر بێ برا مەخێر بێ. ناوەڵە بخۆم لەو کەناڵی ئەکتیڤ ئەدمین نیمە. ئەدمین بووم بەس. ڤێلگرۆردا ئەمەیە. خۆت پێ بێ ئادەم یەک سەرۆ ئینڤایت دەنێری جەک سەرۆ نازانم سەرۆیە سەرکان چییە؟ ئەلو ئەلو برامەوە نادە تیمەیتت ئۆکەی ئەمەش کلانی ئێفێن. دە بەدە لەگەڵ ریلیستێکی لەسەر سێ ڕاوندیە بابا دەکەین سێ ڕاوند ریلیستێک نازانم سپێکتێت دەکەی؟ برا برادەرت با لێفت کە ڕێدەکەن ئادەم ڕێدیکە نانە بێ کۆڵات گەمە بێ کۆڵات خۆش شاهۆل ئێل دوارد و ڕێدیکە هاوە ڕێدیکە وچ کلانەکەیت کە نییە چ کلانەکەیت کە نییە یەک وینمانە بووان کام لوز بوو کلانی ئیەکس. ئادەم پینگم لە شێستی نایەتە خوارێ ناسە سەرێ لە خۆر ویست کە کوگەمە یەکەم تاکسی تاکسی وای دەستم ساردە. کاخەی ئەمە لە تیم بوو. چرا شتابتان کرد ئێستا من گریش دەکەم یەکسەر دەچمەوە لای وان. ئەمش گرتم. Down. برام سەتۆش تای برد. ئەوەڵم گرتیە. نەمر کورە یەک دنیام لێدا. دەستەکەم باوان. بەتاڵینە براڕۆ. کورا شکاوەرە. ئەم گرت. کاکە ڕاگەرێ گەمە ڕاگەر. ئەی دەق گەمە ڕاگر. ڕاگەمە ڕاگر کاکە گەمە ڕاگر. ئادەم وەرەوە کنەم ئادەم. بەرە. ئەمە لەسنە تیم دوو. کرا گەمەی بکەوتەوە ئارۆندێ. قوربانی بم. يا اخي نوخ وين فيها؟ هذا ما يكنت وين فيها؟ Down. نعم. Pickaxe. والله بتمنى pickaxe كان بس ذو خايس يعني قول لي تدانا. دب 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 دب. شو لك نام ندو. باواني. لا لا بقرب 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 بقرب. باوانی help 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 باوان ئادەم بڕۆکن یاد دەبە دەبەستی ئەجای ئەو لاگەوە ڕۆژ دەرم ئەدە ئاڵ Mongra Classic baby. Pickaxe. Pickaxe. 1v pickaxe. یەک down. لا لا ئەمن چما ئەمن ئەمن چما نا نا دوتان پێکەوە بن جۆرە ئەوە ژەری حسابە ئەلبەتە مای چی بەتاڵ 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 سەفان مۆبایل دەکەین بەس با تاوی نا کاکە یەک down ئەوە down برام دەبێت ئەوە لە ئەوانم down کرد یەکە هیچ لێ نەدا وادم دروی دەکەی ئادەم یەکە هیچ لێ نەدابوو. دەبەیت یاڵە دەبەیت یاڵە با بڕوا بەبکرد با پەم دەمرد. بس معالجة الكاتب. قبل ياخذ نام من هنا. لكن يكبر يكبر. تا والله بطل. ئەجەکە چیان خین یەک بۆم. نا نا نا. لۆ چەند نەفەرمە؟ ئادەم قیمە ئادەم ئادەم هێڵ. یەک 120. ئەرێ بەس بەخۆم. 1v2 baby. دەبەیەکەکەیە. ئادەم بێ. یەکێک وایتە. یەک وایت یەک خینە ئادەم ئادەم یەک خینە ئادەم. ئەوەش یەک ئەوەش یەک یەک خینە یەک خینە. دەی ئادەم مەزبوط. ئەی بەتەڵ وەڵای کلەی جوان کرد. براتی چت کرد؟ وەڵا 200یان لێدام. ها؟ قەینا باندەک ڕاندیۆ کرد. باندەک ڕادیۆ کرد. تەواو. تەواو بەسە. بەسە گەرم بن. زۆر تام بیان بسەری. برێک ساتم پێوەی دەخۆم. پێشوە قسەتم لێدا. چار چار هەستم هەیە. هەشت کیلۆ. 13 کیلۆم هەیە مارە دەم وەڵا نەمزانی. کرد. 120 یەک down. I'm the best one VC ever. نا نقينا قينا. جارشکە بەم نەرێ. بەخوای زۆر خراپ شمالێ. نەوە دێتێ. I عینوانەکەیانم دێگەر هەردووکیان ئەوە یەک دێت بکە لە دابڕان ئەم بەپێ 18 کیڵم هەیە بەس بەخۆم پڕۆ پلێرات پێ دەنە عایەت وڵی یەک ڕازانە کەشکەشەیە بڕان ئەمە لەسنە تیم دوو وەرە ئەوە تیم دووە وەرە تیم دوو باوان باوان وەرە تیم دوو باوان ئەخە وەرە تیم دوو سەر وەرە تیم دوو سەر شکاوی بێست تێ دوو دەکەین دەکەین دوێ سەفان مۆبایل با بام بێت تۆ سێوسی دەکەین. بەچی زیندی و نا. ناو بڵدین خۆی نەمزانێت وانە دەرێ. دیارە ئادەم تەڕنا. دێت. دێت سێ دێت. هاتی بەسیەتی. وا 90 من سەر. یەک پۆست مێدایی مردم. تا تاکی لێوان ئادەمی وەم دیتون. پێنمە. ها پێم وت. ئێ دەبڕۆ خوارێ کاکە دەبڕۆ خوارێ بەری دۆ لۆ هێڕ. ئێ وەڵا ئێستا دەکوژێت. ئادەم. High ground man. ها نمت. والله نمت والله نمت بەخوای شێ سوسم لێدا نەمرد پەمپەکەم ئەو سێسم زۆر سریع. 1v baby. والله high ground ی لێ دەگرم بەخوای لە mid right ی high ground م لێ کرد. ئەمە یەقن. هذا بين من دبل. ولا تازخين. ضربت بە tactical ی کرد دەکەم بەتە. ئادەم سمایتی ئادەمە جارە سمایتی ها. وەرۆکنم وەرۆکنم. وایتە. دەمرم. You are the best. ده. آره والله. براوانە کاکە بۆ لێرە. Fall damage کەوتمە خوارێ کەوتمە خوارێ. کاکە سێویسێت و بەری دۆ باش بەر نەبی زۆر بڕای کاکادە. تخوا پیکاکسکە لەگە جێتان لەمە تخوا پیکاکسکە پیکاکسکە یەک پیکاکسە یەک پیکاکسە یاڵە پیکاکسکە. ئەو کیڵە چ بوو؟ والله نێرەکەرە تو برا ڕۆ چ بۆ کیڵە پۆمپەی ئادەم مینی دەم خۆ دەی برا مینی بخۆ دە مینی بخۆ غەڵەتە ئێ والله بەتاڵ عاشا کەری نوتم بە کەرێت دەی لا دەچمایەتی پام پەمپەیە ها ئەی برای عەقڵمان بەرم. ئادەم بەتە. هاتی مۆ 90 90 سیتیانی لەگەڵ کرد ڕێک تۆ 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 تۆ. You are the best new player ever. یەکەکیان وە نێشتیا من دەمرم. بەکۆڵدان Best noob, best noob ever. تەواو. شەڕەفم باوە ناتێ ناو کلانێ زەرەر ناکەی. نا بەس یەکێکم کردە خینیەک. جی برام کاکە تا دەستان خۆش بی. تا کاکە هۆندە بدۆڕێن چ؟ ئازام کەس left ی نەکردێکا بابا یەک نەفەرمایە وازم سەرکان مایان left یان کرد. بەس زۆر teammate یان مایە. ئەگە دەرێ بۆ ئەم فیۆن لەگەری تاوا دەکەم. تاو کە ئادەم لەگەری. لێگەڕن تخوا بەری مەدەنەوە تخوا تخوا بەری مەدەنەوە بەری مەدەنەوە نا بەری مەدەنەوە. لۆ خۆت جێبگرە تا کۆتایی نازم قڵەگەی. کەسام هەیە دوو دوو دەبی هەبی برام بەیانی تو ڤیدیۆکەن دەکەین ئینشاءاللە. بەخوای نازانم بکەم ئادین بەخۆم نازانم خۆم بکەم ئادمی ها شکۆ بێست وەرە تو ڤیدیۆ کورە کلانەکەم نە تو دروستکەین بەتەمای کو بیادە. دوو سێ نەفەری بەقوەتمای نە بەتەمای کوبی کاکە. ئەزانم و ئەفتانی زۆنوارمانە یعنی هەم ئەوە ئی خۆمان. تا تا ئاسێ تا بکە. copyright کرازەکەی با پێ نەکەم. NCC شکار ئادم لۆ بنێرە ئادم لۆ بنێرە دەچیە سێگۆشێ دادەگری کاکە setting ئەوەی دادەگری option ی دادەگری تا کاکە NCC شکار دەکەین بەس باوە بێتەوە کوڕە ساعتش کە نا ناکڕ خۆ بە ساعتە چی نایەتەوە لای بڕۆ ئەم کڕک ئادەم چم دەکرد ئادەم ئارێڵە هەتی we are the best بە قورئان هەتا ئێستا یەکمان دۆڕاندی ئەویش بە پێنجی هەزار وانە چێ هەر وڵی هاتبین دەلێری ئیسعاج کردیمە تا تا مشكلة ما عندك بابا السنارين لەگەری ئەو NCC شکارە invite دەنێری. نا ئەرێ کاکە تفێت لێ بکەم برا. ئەخۆڵا مش سەری بردیمە لەگە invite ە. حەزم team ەی دوینێ بێنەوە. برادەرێکمینە برادەرێکی ئەوەی هینە برادەرێکی برادەرمە. پاندا توفتی دەکەن دەریا ماسە دەبی چاڕەکەن وەڵا. ئادەم ڕەدیکە و کوڕەش با ڕەدیکە دەچینە ناوێ جارێ با دەستمان سارد نەبتەوە. ئادەم کا کارەبای بڕا ئەو تیمەتەمان کارەبای بڕاوە ئادەمە. پارتی لەدەریش لە کنەوێت خوا جاران ڕەدی کەن وڵا ئەو کوڕە کارەبای بڕە ئەو ئادەم گەردیە. ئا دێتەوە. پێنج بە پێنج بە سێ ئەوە ماپە ڕیلیستیکایوی دەکەین چی پەبلیکیە لەگەر سێی ئەو ڕیلیستیکە ماپەی. خۆتان جارگەمێ بکەن جارش. بەرە چیان دانێ دانێ. دیارە مەتەڵ نابێ زمانێ لەناو ئاوە. بێدەم نەمگوت جوون نەدەی. بەس دەبێ لەو جێ. نا ئەگەر تو ئەو کلێ لەم بکەی ئەم ڕێک فۆرنایت کلیک دەکەم. چێ بەرێ وەڵا دەنگتان دێ. لا لا بۆتی بۆتی قەیناکە کاکە ئادەم کێ لە ئاسمانی بەس ئادەم کرد سنایپەر. سبەین لە ڤیدیۆ دادەنم. لەگە قسەکەی لەگە قسەکەی. دیارە ئادەم سەر نابێ. Clip that shit. جماعة عیبی نییە و بەس بە کوردەکەی دەرەقەتمان. دیارە ئەس بەس زان لە پشتەوە بێ. کورە ئەگەر تۆم گاز کرد ئەمە ڕێک واز لە فۆرتنایت لێ. تۆ بەس دیتان پیکا کردی؟ کورە بەس دیتی بە دەمایەکسم کە وەرە سەر وەرە. ئەوە چییە؟ ئێ چیاگەم لەگەم. چ وترسای؟ خوا لۆ بەدوان. بڕا مارێ بڕا. ئەو جلک سۆرەکە. ئەیوا لەک نەکە. شڵ دیە بوو. باش Easy high ground. دیارە ئادەم ئادەم ئەوانە کاکە لێک نادەنە لێم مەدە. ئادەم ناوەڵا والله تیم دەکەم. وای کرا گراپ بزانێ سەنجی. ئادەم ئەتوی ئەتوی نەزان نەزان لێم دایە 21. پەم پەم کوێ ئێسکەیە؟ ئەو لەسەر ناتخواش تەیەکی وایت. ئادەم خۆمانەی لام بابێتەوە معاسرین بەس بابێتەوە. Panda kafa. Hadi tutat لەو کوڕە. لا ڕۆک بڵێ. پاندا برام نمادم دعوة شديدة خين بمنا لكن ناتخوا یەک پیکاکس مابوو. ئەو کوڕە ئەو کوڕە پیکاکس نەکەم بە دوا پیکاکسیان کرد. ئادەم ئەرێ وەر دووسەدتان دەبە. نا ئەمڕۆ پیکاکس نەکرێتەوە ئەم لەسەر ناچە پاندە. کورە بەس دی ئەیم دەگرتەوە دووسەدتان دایە دەڕوە. ناتخوا ئادەم ئادەم قوتارم کردی لە پیکاکس. خواکس کرێ ناتخوا. ئەرێ جورێک سۆرە. ئادەم لە خۆی. نا برو کوڕارە ئەکس ناکرێ. تعال ئادەم یەک سیان. نا سەرە بەس دووسەدتان دایە. ئادەم وایتە. يا آدم کاکە دەوایتە بلای باب دەوایتە. ئادەم هەرێ. خۆمانەینە خۆمانەینە. دیکە ناو بڵدی. پیاکردنەکە دەرە. شۆکەنی کرد. دیارە عەسەنی بابیان دەرناکرێ. ئارم کاک يلا بيكاكس كرتي ما تخوي خۆمانەی نادەم خۆمانەی ئادەم سۆرە پیاکسیان کە پیاکسیان ئای پیاکس ئادەم بەتاڵ نەوەک رەوە دوو سەدان لە بەو کوڕە. برادم خۆمانەی نادەم ئارم 35. پانیایە. ئەو پاندایەکە ئەوەیتە الله ئادەم تەلەفۆنێکی بۆ بکە. تیمێتەمان بێت ئادەم تەلەفۆنێکی بۆ بکە. رەوار دوو سەدان لە بەو کورە هەد ئەوە کو ئەیم دەگرتەوە ئەیم ئەوە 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 ئەیم دەگرتەوە ئەیم کورە منس پاندا زۆر نابە کوڕەکە زۆری دەبە ئەوەکە. برو هم دوو سەد تێرە چ من بەس بە دوو سەدان بردیمەتە. ئادەم ئەی ئەوەکە پاندایەکە زۆر زۆر وایتە بەتە ئەو بەسە ئەو دەریاوەکەمە ها ئادەم یەک بگاکسە و سۆرە ئادەم ئادەم یەک بگاکس بۆ ئادەم وەڵام منیش یەک ئاکسم بینی خۆمان ئادەم وەرە خین پێ بکەمەوە ئادەم وەرە خین پێ بکەمەوە وەرە. ئادەم پیاکسێ ئادەم یەکەکیان وایتە. والله نەمزانی خینیان لێ بەس ئەو سۆرە ئەو سۆرە کرا منم خۆمانینە خۆمانینە مەترسن ئەم زانیاتی لە پشتم. تەرەیان دەن. بەس ئەو جلک سۆرە ئاکس نەکرێ ئانا ئاکس کە یەک دوو چەند رقتارم کردی چغارم دا. ئادەم ئەم ناکس دەکرێمەوە جارە ئادەم هێڵم ئادەم هێڵم. کە باکسم نەکەم باکسانە نەدەم کە بزە. ئادەم ئاکس کرا ناڵا ئاکس نەکرا ئادەم ئەم نت کوژای دەست خۆش ئادەم وەڵا بەتەڵی ئادەم خۆیان ئاکسە ئەوە تی نەکوشتیا وەڵا کوشتی. وەڵا چا ئەوە دەری ئاکست کرد بەس ئەو سۆرەمە دا ئەو سۆرە جاک بکەن. یەک ئەو سۆری هەر دەبی ئاکس کەم کورە لێ دەبی لە بۆکس فایت وێ دەبی ئاکس. ئاکس کەم یەکە چ بکەم بەس یەکێک بە گولێ یەکێک بە ئاکس. ئەرێ وەڵا ئاکسم کرد مکسەرەکە. گیان وەڵام نە سۆرە ماکس کرد. ئادەم خۆمانینە ئادەم ئادەم یەک ئاکسم. ئەرێ وەڵا نام. دێ دێ جارێک ڕەپێکەوە دێ. ئاکس کرێ وەرە بتکشم وەرە وەرە. ئەو کوڕەشم کوشت. وەڵا نۆسکۆپی کردم. نابێ بێتەوە. نابێ ئەو کوڕە بێتەوە تیمەیتم. نە دەستم گرت ساردە بتۆڵە سوری ساردە. ئەوە ئاکسم کرد ئاکسم کرد. ئادەم وەڵا کلیپ لەسەر دەرین کاک ڕاپ. دیارە مەتەڕ نابێ گول لێو خەمەرە. ئێڵا عەیبە respawn دەکەی وەڵا عەیبە. ئەوە ئاکس کرا دیسان سێ جار ئاکس کرا. ئەو کوڕە سێ جار ئاکس کرا. ئاکس دەکەم. دیارە ئەمە تەڕە نابێت لێ لەناو ئاوە. ئادەم بکە. We are the best. باوان ناکرێت دەنگیانە. بەس ئاکسکە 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 سەرنگ ئاکسکرا سەرنگ یەکەم ڕاوند ئاکسکرا سەرنگ یەکەم ڕاوند ئاکسکرا نا نا ئاکاری من یەکەم ڕاوند ئاکسکرا بە پشتی من ڕاگەمەی دەکرێت سەرنگام نیمە ئەم جێم لێ نییە وەڵام جێم لێ یان دەبی جێم لێ یان دەبی قسەی عەبدەوای پیکاکس سەرنگێک ئاکس یاڵا ئاکس کەن بابتە دووەم ڕاکتی ڕاوەندی بە ئاکس بڕۆ کنارێن با بکشی لە خوارێ خوارێ وچی من ئادەم وەرە جێی کەس جێی سپان تا داکس نەکەن یەک ئاکس یەک ئاکس ئاکس ئارم ئێتا کرا کلیتی creativity نییە بۆ خوای ئەلو هاتیوە ماپی عەڕەبی. ئەفڕ یەکەم ڕاند داکس کرا و دووەم ڕاند داکس کرا. هاتە. ئەڵە مامە باوەن وەرانە دەست گەرم کە و هانە دەست گەرم کە و وەرە دەتکوژم. ها سەبسی. چییە لۆ گلیچ کردنێ چۆ سەرەوەی. سەد شێست خوا ناخۆش. ئەڵە کاکە باک تۆ بکەن باک تۆ بکەن کلیکس ئاوەرە ئەمە تیمان دەگۆڕین ڕیلیستیکش لەسەر پێنج ڕاوند پێنج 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 بەس ڕیلیستیک لە سێ دەکەین کاکە دەکەین با فێر بی وچی ئەوەیە ماپی کولە پابلیکی گەمەی دەکەی پابلیک والله دەبی ئەوەڵم گرت یەکەک گیرە یەکەک بۆکسە ناو یەکەک لە ناوەوەی بۆکسە لە ناوێرە دەتانی لێکە چیە ئاتا ئادەم بگەڕێەوە. best of the ئەم پشتمە درێ دەکەین رێ اعتیادێ برام ئەمە ئەمە لێرەینە ناوەڵە گەمە خۆت دەکەی وەرە وەرە کنم وەرە کنم وەرە کنم ئارە گەرەوەی خۆش هەموو هەموو کیلە یعنی پێکەوە بکەین هاتم کرۆ کا بۆکسە ئادەم وەرە نانە بە شەرەف مام زانیایی کنە منە ئەوت ئەتوی گوتم کە یەکێک ها کورە ئەو کێ ماسی دێ وەڵا دوو سەد لە بنجی دام جێم لێ نەبوو وەڵا. دوو سەدی گەلە گەلە زۆر دەبن باوە ناگەل لە خۆ بێت دوو سەدیانەوەیە لەبانەکەمە ماسکی وەرد هەمیان دانیشێنە پینگم پەنجا ئا box fight ە خلاص دەکەین و ئەوەی دەکەین لە زۆنوارەکە دێین یەکەک سەتم لێدا لە بڕۆ مارێ داینی برام سێ دوو round مان مایە دوو round مان مایە با دوو round ێ بکەین یەکسەر دەچنە ئەوەی نا تا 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 لێ بکەن لەسەر پێنج یادم گوتمان يلا ڕادی کەنەوە قبضان تنتي عند قبضان تنتي نعم بس بس أرى بس ساعاتك وعندك بس بس دريم.